تەواوی بینەرانیش باش. من ئێستا لە ناو بازاڕی شاری سلێمانیم. دیارە لە کاتژمێر 6ی دوێنێ ئێوارەوە کۆمپانیاکانی پاککەرەوە لە سلێمانی بایکۆتی پاککردنەوەی ناو شار و شەقامەکانیان کردووە کە سلێمانی بووە بە پێنج زۆنۆ، سێ کۆمپانیا کاری پاککردنەوەی دەکات. ئەو کۆمپانیانە لە دوێنێوە بڕیاری بایکۆتیان داوە، هۆکاری بایکۆتیەکەشیان ئەوەیە کە حکومەتی هەرێمی کوردستان ئەو سولفەیەی کە مانگانە پێی داون بۆ هەر کۆمپانیایەک کە سەدان ملیۆن بووە یاخود چەند ینی بۆ هەر کۆمپانیا، سێ کۆمپانیایەکیان باسی لەوە کرد کە زیاتر لە 200 ملیۆن دینار وەکو سولفە مانگانە پێیان دراوە، بەڵام 3 مانگە حکومەت ئەم سولفەیەی بۆ ئەوان سەرف نەکردووە، بۆ هۆیەوە بڕیاری بایکۆتی دەوامیان داوە. تەواوی ئەو ئۆتۆمبیلان و ئەو کرێکاری پاکەرەوانەی کە لەگەڵیانن لە دوێنەوە کار ناکەن. ئێستا ئەمەی دەیبینن دیمەنی شەقامی ناو بازاڕی شاری سلێمانییە کە تەواوی ئەو خۆڵەی لێرە جێماوە لە شوێنی خۆیەتی و تەنها ئێرە نییە، تەواوی شەقامەکانی تری شاری سلێمانی هەر بە هەمان شێوە ئەو خۆڵەی کە دوکاندار و هاوڵاتیان دایان ناوە لەسەر شەقامەکاندا لە شوێنی خۆی ماوەتەوە. ناو بازاڕی شاری سلێمانی و شەقامەکان یانی دیمەنەکانیان بەم شێوازەیە، پەرش و بڵاویەکی زۆر هەیە لە بەشێک شەقامەکان، تەواوی ئەو کارتۆن و مقەبا و دەبێ ئاو و ئەو شتانەی وەکو پاشماوە هەن لەسەر شەقامەکان جێماون. زیاتر ناو بازاڕی شاری سلێمانی پێوەی دیارە کە ئەو کۆمپانیایەی کاری پاکردنەوەی ناو بازاڕ دەکات باس لەوە دەکات کە ڕۆژانە 300 تەن خۆڵ و خاشاک فڕێ دەدەن، بەڵام لە ئێستادا ئەوان بایکۆتی دەوامیان کردووە، بۆ هۆیەوە ینی خۆڵ و خاشاکەکە لەسەر شەقامەکان جێماوە. و من دەمەوێت هاوکات لەگەڵ زانیاریەکانە باز لەوە یعنی یاخود لێدوان لە یەکێک لە کۆمپانیاکان وەرگرم ئەوان قسە بکەن. ئەگەر بیت لەگەڵما بۆ لای کامێرەکە و زانیارەکانیشم پێ بدەی. ئێوە لە دوێنەوە بایکۆتی پاکردنەوەی شەقامەکانتان کردووە، بەڵێ، تاکەی بەم شێوازە بەردەوامە بن؟ کاکە گیان، پێشەکی بەخێرهاتنتان ئەکەم کەناڵی NRG، بەخێر بێن سەر و سەر چاومان. ئێمە وەکو کۆمپانیای شکار تەبعەن ناوەندی سلێمانی کە کارەکەین تیایە، من بەرپرسی ناوەندی سلێمانیم لە کارەکانی خۆما کاری پاکخانی. ئمە لە کارەکانمان دوێنێ تەبعەن کاری فەرمانەکانی خۆمەمان کردووە زۆر زۆر بە ڕێک و پێکی و هیچ کێشەیەکمان نەبووە لەگەڵ نە لەگەڵ شارەوانی سلێمانیا نە لەگەڵ هاوڵاتیانیشە. بەڵام ماوەی 3 مانگە لە یەکی یەکەوە تەمامە گرێبەستی تازەمان وەرگرتووەتەوانێ، هەتا ئیستا بە هیچ شێوەیەک جوابمان نەدراوەتەوە لەلایەن هەولێرەوە. تەمویلی پارەمان بۆ ناکرێ، پارەمان بۆ سەرف ناکرێ، 3 مانگە کرێکارەکانمان بێ مووچەن، کرێکارەکانی ئێمە زۆری کرێکارەکەمان هەموو کرێکاری عەرەبن، کرێکاری عەرەبی سوورین، ڕۆژهەڵاتن، شنگاڵین، زۆریان لە ئوتێلەکانیان نیشتەجێن، ئێستا خاوەن ئوتێلەکان زۆریان دەرەکەن ئەڵێن ئێوە لە ویکەوە 3 مانگە مووچە پارەمان نادەنێ کرێی ئوتێل. 3 مانگە پارەتان بۆ ئەوان نەداوە؟ نەخێر، ئێمە 3 مانگە پارە نەدراوە، لەبەرئەوەی تەمویلمان لە هەولێرەوە بۆ نەکراوە هەتاکو لە بانقەکانی سلێمانیە پارەمان بۆ سەرف کرێ و مووچەی خۆمان بدەین. لەبەر ئەوە کۆمپانیا تەحەمولی ئەوە ناکا هەموو مانگێک لە گیرفانی خۆی کابرا پارە دەربێنێ و بیدا، شتی وا ناکرێ. تەبعەن چەنەها جار مراجەعەتمان کردووە لە هەولێرەوە بە هیچ شێوەیەک نە جوابمان نەدەنەوە نە کارەکانیشمان بۆ جێبەجێ ئەکرێ. کتابێک ئەکەی لە سلێمانیەوە داوا ئەکەی لە ڕاتە هەولێر، لە هەولێر بە مانگێ بە 2 مانگ نایەتەوە بە هیچ شێوەیەک. یعنی ئەتوانم بڵێم هەر ئەکرێ بە ژێرەوە، هەر جواب نادرێتەوە. ئێوە تانەوێ تاکەی بەردەوام بن لە سەر پاک نەکردنەوەی شەقامەکان؟ ئەگەر جوابێکی ڕێکمان نەدەنێ، جوابێکی تەواومان نەدەنێ، بە هیچ شێوەیەک ئامادەباشیمان تیا نیە دەستکەین بە کارەکانمان. ئێمە لەم شەوە کارمان ڕاگرتووە تا ئیستەشی لەگەڵا بێ، چونکە دوو time ئیش ئەکەین، وەجبەیەکمان لە 6ی بەیانی ئیش ئەکەین بۆ 4ی ئێوارە، لە 4ی ئێوارە بۆ 6ی بۆ 7ی شەو تەقریبەن ئیسراحەتێک ئەکەن کارمەندەکان. وەجبەیەکی کەی کارمەندی کەمان هەیە نەک ئەوانەی ڕۆژ، ئەوانەی ڕۆژ ڕۆنەوە ئیسراحەت دەکەن، ئەوانیانەوە بۆیش بۆ 12ی شەو. ئەم شەو ڕامان گرتووە، ئەمڕۆشی لەگەڵا بێ ڕاگرین. سەرەڕای ئەوەش بارێکی زۆر زۆر قورسی زیاتر هاتۆتە سەر کۆمپانیاکان. ئیستا داوای چیمان لێکەن لە وەزارەتەوە؟ ئەبێ هەموو کۆمپانیایەک 2 ملیار دینار تەئمینات دانێ. ئەم 2 ملیار دینارە پای چی؟ وەکو ئەوان ئەڵێن لە جیاتی تەئمینی سەیارەکانتان. ئێمە سەیارەکانمان سەیارەکان هی خۆمانن، موڵکی خۆمانن، یعنی بۆمان نیە خۆمان تەسەروفاتی پێ بکەین. بە هیچ شێوەیەک حکومەت سەیارەی نەیەوینەتێ. دیارە هەبی ئەمەوێ باس لەوەش کەم کە شارەوانی لە ڕێگەی دوو کۆمپانیاوە لە ماوەی ڕابردوودا پارەی خۆڵ و خاشاک لە دوکاندارەکان وەردەگرێت کە بەپێی حەجمی دوکانەکەیە. دوکانی وا هەیە لە 7000ەوە دەست پێ دەکات تاوەکو زیاتر لە 20,000. ئەمەش لە کاتێکدایە پارە حکومەت ئەو پارە کە دەچێتەوە بۆ حکومەت بۆ کۆمپانیاکانی سەرفی ناکاتەوە، ئەوانیش لە ئێستادا بایکۆتی دەوامیان کردووە و و ئەمەی دەیبینن شەقامەکانە، بەشێک لە دوکاندارەکان بەردەم دوکانەکەی خۆیان پاک دەکەنەوە، بەڵام سەر شەقامە گشتیەکان پڕە لە خۆڵ و خاشاک و ئەمە تەنها ناو بازاڕ نییە، بەڵکو لە شەقامەکانی تریش لە ناو گەڕەکەکان و لە تەواوی شاری سلێمانی دۆخی ناو شەقام و سەر شۆستەکان ئەبەم شێوازە دەبینرێت کە ژمارەیەکی زۆر خۆڵ و خاشاک کۆبووەتەوە و فڕێ نەدراوە، کۆمپانیاکانیش سوورن لەسەر ئەوەی ئەگەر وەڵامیان نەدرێتەوە و ئەو سولفەی کە هەیە بۆیان بە تایبەتی بۆ سێ مانگ کە پێیان نەدراوە بۆیان خەرج نەکرێت ئەوا هەر بەردەوام دەبن لەسەر بایکۆت و یانی بەم شێوازە شەقامەکان.